یوسفو هەڵبەستی برای تەمەنیان 13 ساڵ و 21 ساڵە دوو توشبووی تالەسیمیان لە یەک خانەوادە وەک خۆیان دەیڵێن ناتوانن وەک کەسێکی ئاسایی کاروباری ڕۆژانەیان ڕاپەڕێنن هەر بەهۆی تالەسیمیاشەوە خوشکێکیان لەدەستداوە خۆشیان ئەو کاتەی خوێنوەردەگرن بە تایبەت گەر خوێنەکە فلتەر نەکرابێت گەشکە دەیانگرێت و ئازاری زۆر دەبینن ئێستا ڕۆژانە ئەمن بەپێی ناتانم بڕۆ ناتوانم 100 متر دەڕۆم ناتوانم زیاتر ناتوانم دەبێ دانیشم چکە نەخۆشی درمان هەیە لەگەر نەخۆشی دریەکەی من سوکەریشم هەیە خوشکەکەم ئەوا بوو عەمری خوای کرد ساڵانە دروست دەبێ و گرفتە ببێ ئەوەی جاری وێ عیلاجەکان نامینێ یان شتەکە لە هەموو لایەک حەولەکە دەن بەس ئەوەی چارەسەری تەلاسیمیای چارەسەر ویترن بەس داوا لە خێرخوازان دەکەین هاوکاریمان بکەن بۆ ئەوەی ئەو گرفتە لۆمە دروست نەبێت چکە لۆمە زۆر ناخۆشە ڕاستی جار وایە ئەوان گەشکە دەمانگری قەلبمان سۆر دەبتەوە خەتای خینەکە فلتەر نەکرێت جار وایە هەرن ئەرێ وەڵا ژانی پێدەگرین هەشتی ئایاری هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی تالاسیمیا دیاری کراوە توشبووانی ئەم نەخۆشیە هاوشێوەی توێژەکانی دیکە خۆیان بە مەغرور و پشتگوێخراو دەزانن لە ماوەی ڕابردوودا لە هەولێر بردی بناغەی نەخۆشخانەیەکی تایبەت بە توشبووانی تالاسیمیا دەنراوە بەڵام تاکو ئێستا داری لەسەر برد دانەنراوە وا بڕیاریشە ئەم جارە بۆ جاری دووەم بردی بناغەکەی دابنرێتەوە بەرپرسی ڕاگەیاندنی کۆمەڵەی تالاسیمیای هەولێریش دەڵێت خانەوادە هەیە دوو توشبووی یان زیاتری هەیە تەنها مووچەیەکی 150 هزار دیناری وەردەگرن و هاوکاریش بۆ ئەم جۆرە خانەوادانە لە ئاستێکی زۆر نزمدایە سەنتەری تالاسیمیا ئەمڕۆ کاژمێر 4 بەردی بناغەی دادەنرێتەوە لەلایەن خێرخوازێک و مامۆستا ڕەعد و پارێزگاری هەولێر و بەڕێبەرایەتی گشتی تەندروستی هەولێر بەشێکیان لە توشبەکانی تالاسیمیا حەب بەکاردێنن بەشێکیان لە تالاسیمیا دەرزی بەکاردێنن ئێستا ئێمە حەفی ئێکش جێیتم هەمانە بەڵام کواڵیتیەکەی گۆڕاوە و حەفی کلفەرمان نییە کە بەشێکی نەخۆشەکان حەفی کلفەر دەبێ بەکاربێنن ئەوەمان نییە و دەرزی دیسفراڵیش دەرزیەکە ماوەیەکی 4-5 مانگ نەمان بوو ئێستا بۆ مانە هاتووەتەوە بەڵام پەپولەکەی نییە یعنی ئێلێرش کێشەیەکە دەبێ هاوردەی بکەین بۆ نوونە بلێنی لە تورکیا ئێرانە دەورە پشتی خۆمانە لە وڵاتەکان داوا بکەن ئەخ بەش ئەگەر خانەوادەیەک ئەو کولفەی پێدابین نەکرا هەولێر 3500 توشبووی نەخۆشی تالاسیمیا هەیە کە بەسەر سێ جۆری سەرەکی نەخۆشیەکەدا دابەش بوونە تالاسیمیای قورس و مام ناوەند و سووک لە ناویشاندا 473 حاڵەتی توشبوون لە ڕەگەزی نێر و تەنها 25 حاڵەتیش لە ڕەگەزی مێیە ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر